دانشنەکەی ئەمڕۆ ئەنجومەنی نوێنەرانم بۆ ڕۆژی دووشەمەی داهاتوو هەڵگیرا لە دانشنی ئەمڕۆدا ڕەشنووسی بڕارێک سەوارەت بە پارەی گەرمی جوتیاران ئامادەکرا و بڕار لە دانیشتنەکانی داهاتوودا بخرێتە دەنگدانەوە. هەروەها پرۆژە سایپاراستنی ئەو کەسانەی کە زانیاری بە دەستگا ئەمنیەکان دەدەن پەسەند کراو. پرۆسی لێپرسینەوەش لە سەرۆکی دەستی ڕاگەیاندن و پەیوەندەکان کۆتایی هات. بەڵام یەکلاییکردنەوەی ئەو دۆسیە بۆ دانیشتنەکانی داهاتوو دواخرا. هەر لە دانیشتنی ئەمڕۆدا ئەنجومەنی نوێنەران پەسەندکردنی پرۆژە یاسای دابینکردنی زەوی بۆ کەسانی کەم دەرامەت بۆ دانیشتنەکانی داهاتوو دواخست. ئەمڕۆ لە پەرلەمانی عێراق ڕۆژێکی تایبەت و گرنگ بوو و پەرلەمانی عێراق ئەمڕۆ یاسایەکی دەرکرد بۆ ئەوەی کە حکوومەتی عێراقی ملزم بێ بە پارێزگاریکردنی هەموو ئەو شایەت حاڵانەی و هەموو ئەو کەسانەی کە خیبرە و ئیستیشارەیە پێشکەش بە حکوومەتەکەن، سەبارەت بە ببوورە بە دەستگا دادوەریەکانەکەن، سەبارەت بە دۆزینەوەی مجرمەکان و تاوانبارەکان و ئەو کەسانەی کە تاوانیان ئەنجام داوە، حکوومەتی عێراقی لەم قانونە ملزەمە بەوەی کە ئەو خەڵکانەی کە ئەم جۆرە شایەتیادەن یا ئەم ڕاوێژە پێشکەشەکەن یا هەر هاوکاریەکەکەن بۆ دۆزینەوەی جەریما، ئەگەر گیان و ماڵ و کەسوکاریان لە مەترسیا بوون، حکوومەت پێویستە بیان پارێزێ. لە هەمان کاتا حکوومەت ملزەمە کە مکافئە و بەخشش بداتە ئەو کەسانەی کە تاوانەکانی تیرۆر کەشفەکەن. ئەوەی کە پەیوەندار و بە بانکێشکردن یان لێپرسینەوەی وەزیری سەرۆکی دەستەی ڕاگەیاندن و پەیوەندیەکان ئەوە بوو کە پەرلەمان ینی دوو ئیشکالی بەدوای خۆیدا هێنا. ئەویشانیشان ئەوە بوو کە ئیشکالی یەکەم ئەوە بوو کە ئایا دەکرێت لێپرسینەوە لە کەسێک بکرێت کە خۆی نەتوانێت نایەت ئامادە نەبووە لە ئەنجومەنی نوێنەرانی عێراقی بۆ وەڵامدانەوە. دوو واتە ئیستیجوابی غیابی ئەکرێ. دووەمیشان ئایا ئیستیجوابی کەسێک کرێت کە سیفەتەکەی وەکیلە واتە بەنی بە ڕسمی لە ڕێگەی سیقەی پەرلەمانەوە ئەو پۆستەی وەرنەگرتۆ بەڵکو بە وەکالە ئەو پۆستە بەڕێوە بە ئەفروکە تشتێک گرنگ ڕاستی بوومە گرنگ ئەوە مناقەشە یا پارێن جوتیوارێن هەرێمە کوردستانە ئەوش دەخوازیم پێشکەش کرد بوو ئەندامێن کورد هەمی کوتلا ئەنی هەمی کوتلاوە دیفاعش پارێ جوتیوارێن هەرێمە کوردستانە کرد و ئەو زڵمە جوتیوارێت مە هاتیە گرم بچی هەمی جوتیوارێن سەرەنسەری عێراق 80 سادێ وەربگرن بچی هەرێمە کوردستانە 17 سادێ بێ ئەساسێکی دستوری و قانونی و یاسایی مە سیغەتێکی بڕیاری دەستنیشان کرد بەسەر کۆتی پەرلەمانی دانیشتنۆ بێتن دەنگدان سەرهێتای کردن.